تەوەرێکمان هەیە ئەمڕۆ ئێمە لەسەر سوود و گرنگیەکانی بەهارات کە ئەبینی ئێمە بەهارات بە شێوەیەکی گشتی لە ژەمە خواردنەکانمانا بەکاری ئەهێنین و خانمان بە شێوەیەکی باش ڕۆژانە لەناو ماڵەکانیانە ئەگەر بڕۆی سێرکەی هەمووی چەند قوتویەکی جیاوازیان داناوە کە چەندین بەهاراتی جیاوازە بۆ لەگەڵ ژەمە خواردنەکان و بەپێی جۆری خواردنەکان ئەم بەهاراتانە بەکارئەهێنن. تامی خواردنیش زۆر خۆشەکا تامی خواردنیش زۆر خۆشەکا و زۆر جاریش ئێمە ئەو خواردنانەی کە بەکاری ئەهێنین بە تایبەتی خواردە گۆشت گۆشتەمەنیەکان یان لە ڕێگەی بەهارات و خۆشکردنی یاخود چێژێکی تایبەت لە ڕێگەی ئەو بەهاراتەوە ئێمە ئەتوانین سوودی لێ وەربگرین بێگومان لەگەڵ ئەوانەشا وەکو بەهایەکی سوود وەرگرتن بۆ ئەندامەکانی جەستەی ئێمە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بۆیە ئێمەش بە گرنگمان بزانین بە تایبەتی لە مانگی ڕەمەزانا چونکە هاوڵاتیان بە تایبەتی لە ژەمی ئێوارانە خوانێکی زۆر باش ئامادەکەن بزانین تا چەند بەهارات لەگەڵ خواردنەکانا سوودی هەیە بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک قیوم عەبدولکەریممان کرد وەکو ڕووەکناسێک کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک قیوم بەخێر بێت و بەیانیت سڵاو باش. لێبێ زۆر بەخێر بێ سڵاو لە کاک قیوم جەنابتان و سەرچاوانمان بینەرانیش. زۆر جا سوپاس. بەخێر بەر لەوەی هاتیت. بچینە لای سوود و بەهاکانی کە بینەری ڕاپۆرتەکە بووین کە باسی بۆنی ناخۆشی دەمی بەڵێ. کرد یەکسەر تۆ باسی ئەوەت کرد کە بەهارات بۆنە ناخۆشە لا ئەبات بەدەر لەوەی بەدوای چارەسەرێکا بگەڕێی. پێشەکی بەهارات کاتێک کە لە موبەقا هەیە تەنها ئەوە نییە بۆ تام و بۆن خۆشکردن باوەڕکە دەرمانخانەیەکە سەیدەلیەکە بۆ خۆی بەهارات ڕێک دەرمانخانەیەکە بۆ خۆی دنیاە سوود دنیاە سوود کە ئەتوانم بڵێ من لەوانەیە نەتوانم هەمووی بژمێرم یعنی بچووکترین سوود بچووکترین سوود کە جەنابت بیرت خستمەوە بۆ راپۆرتەتانە بۆ بۆنی ناودەم کاتێک کە تۆ بۆ نمونە ئێستا لە ڕەمەزانای پارشێوەکەیت و خواردن ئەخۆیت ئەگەر خواردنەکەت یەک دانە مێخەکی تیا بێ بۆ بەیانی تامی تام و بۆنی دەمت خۆشە بۆنی مێخەکەیە بەڵام ئەگەر نەتخوارد بێ هیچ بایاتێکت نەخوارد بێ ئەبینی خواردنەکەشت لەوانەیە چۆن ڵێ ها بۆنی دەمت ناخۆشەکە کە هەڵسی تامی دەمت ناخۆشە ئەڵی خواردنەکە چۆن ئەزیەتی گەدەتی یاوە خۆ ئەگەر بێت و چ بە چ با بڵێین مێخەک بێ یان زیرە بێ یان جاترە بێ یان هەر یەکێ لەم بەهاراتانە نیو کەوچکە چات خواردبێ ئەو خواردنە ناترشێ لە گەدا بەیانی کە هەڵسای بۆن و تامی دەمت ناخۆش نییە خواردنەکەشت بە ئاسانی هەرسە بێ با سوودەکانی تریشی بوەستێ. بارها با بێینە سەر چۆن ئەڵێ گرنگی بەهارات. باش. بەهارات نەک ئیستە بەم شێوەیە کە چەندین توێژینەوە هەیە سوودەکانی دەرخستووە. لە کۆنا تجارەتی بەهارات، بازرگانی کردن بە بەهارات لە پاڵ بازرگانی کردنا بووە بە ئاڵتون. چۆن ئێستە بازرگانی نەوت بازرگانیەکی گەورەیە، جاران ئاڵتون و سەردەمانی کۆن ئاڵتون و بەهارات تجارەتێکی زەخم بووە، گەورە بووە. بە جوانترین و باشترینیش هەدیە برابێ بۆ چۆن ڵێ گەورە پیاوان و سەرۆک و ئەمانە بەهارات بووە. باشە؟ ئەوەنە گرنگ بووە ئەوەندە بەلایان. گرنگ بووە. ئەو وڵاتانەی کە بەهارات بەکار ئێنن نەخۆشی ئێجگار کەمە لە ناویانە. بە تایبەتی هەندێ نەخۆشی کە ئێمە لای ئێمە بۆتە باو. وەکو وەکو چی؟ زەخت و شەکرە و بگرە سەڕەتان واتە و. زۆر بەکارهێنانی بەهارات بەڕای تۆ بێتە هۆکارێک بۆ ڕێگریکردن لە تووشبوونمان بۆ ئەو بابەتانە، بۆ ئەو نەخۆشیانە؟ تێنەگەشتم. یەعنی ئەگەر زۆر بەهارات بەکاربێنین لە ژەمە خۆراکیەکانمانا ئەتوانێت وەکو ڕێگرێک بێت کە توشی زۆر هەنێک لە زۆر نەخۆشی بەنرخ گرفتە زۆر تەندروستیەکان بەنرخ دەبین. بۆ هەچ بەهاراتێ بگری دژی دروست بوونی خانەی خراپە لە جەستە دژی دروست بوونی ئاوێکی زیادەیە لە جەستەیا بەڵێ. دژی دروست بوونی ئیلتیهابێکە لە جەستەیا لە هەمان کاتا ئەگەر هەشبێ ڕایەماڵێ باشە ئیلتیهاباتی تر لە هەر شوێنێکا بێ لە جەستە لە سی بێ، لە گورچیلە بێ، لە میزەڵان بێ، لە ڕیخۆڵەکانا بێ، لە ژێر پێستا بێ، لە هەر شوێنێکا بێ، کاتێک ئاوێک، ئیلتیهابێک، چوزانم خانەیەکی خراپ کە دروستە بێ، ئیلتیهابات جیایەتییەکە، نایەڵێ دروست بێ. لە هەمان کاتا هەموو جۆرە بەهاراتەکان دژی بەکتریان، بەکتریا. بە زۆریشیان ئەوترێ دژە ڤایرۆس، بە تایبەتی مێخەک. دژە ڤایرۆس. باشە؟ سوودەکانی بەهارات ئێجگار زۆرە تۆ ئەگەر بیژمێری باوەڕکە لە پێستی سەرەوە هەتا نینۆکی پێ. زۆر باش جا ئێستا ستۆدیۆکەمان پڕ بووە لە بۆن و بەرامی بەهارات چەند بەهاراتێکمان ئامادە کردووە پێمان خۆشە لەسەر هەنێک لەو بەهاراتە کەمێک زانیاری لە زاری بەڕێزتەوە وەرگین پێمان بڵێ ئەو بەهاراتە یەکەم پێم وابێ زەردەچەوەیە ئەوەی کە دانراوە زەردەچەوە چ سوودێکی تەندروستی هەیە کاک قەیوم؟ نەک هەر زەردەچەوە هەر هەموو بەهاراتەکان کە ئێوە داتانناوە لەویا باشە. یان هەر بەهاراتێک کە هەیە. کە لە ماڵا بەکاریەت هەر هەمووی بە شێوەیەکی گشتی بە نەوەک لە بیرمان بچێ یان فریان نەکەوین هەر هەمووی بە شێوەیەکی گشتی دژی چەوریە دژی چەوری ئیشەکە ئەم خاڵە زۆر مهمە ئەو کەسانەی کەوا قەڵەون کەواتە بەهارات بەکار ناهێنن چەوری ئەو ڕۆژانەی کە ڕۆژانە چەوری ئەخوا چەوریەکە هەمیشە کەڵەکە ئەبێ ئیتر هەندێ چەوریش هەیە مەترسیدارن ڕۆنەکە نازانی چییە باش کە کەڵەکەش بوو چی دروستە بێ زەختی بەرز دروستە بێ گیرانی دەمارەکانی خوێن دروستە بێ ئەو کاتە ناڕەحەتبوونی دڵ دروستە بێ دنیای ئەشە دێنە بە دوای خۆیان عملیاتی سنگ و چوزانم قەستەرە و باڵۆن و چی و چی و چی و ئەو کەسە یانی بەڕاستی حەیفە من تۆ شەبەکەیەکی ئاوت هەیە شەبەکەیەکی ئاودانت هەیە باش بەڵام ئاوەکەت سەرچاوەکەی باش نییە لێڵە پیسە خڵتەی تایە مەجبوری ساڵانە ساڵی جارێکیش بێ پاکی بکەیتەوە ئێ باشە خۆ جەستەی مرۆڤیش ئەم هەموو بۆری خوێن و دەماری خوێن و چی دەزوو لە خوێنانە وەکو شەبەکی شەبەکەیەکی ئاودان وایە بۆ ئەم جەستەیە. ئێ بە چی پاکی کەینەوە؟ بەهارات سەیری کە بەهارات پاکی ئەکاتەوە. ئێ وەڵا بەس ئەمە بەسە بۆی مرۆڤ ئیتر واز لە بەهارات نەهێنێ. باشە شێوازی بەکارهێنانەکەی ئێمە حوکم لەوە ئینجا. نایە کە تا چەند سوود و بەها خۆراکیەکەی لە دەست با یاخود نا؟ زۆر باشە ئینجا کاتێک کە تۆ سوودەکانی بەهاراتت زانی دڵنیام کە وازی لێ نایەنی بەڵام ئەوکاتە ئەبێ وریا بی بۆنمونە تۆ زەردەچەوە نیو کەوچکە نیو کەوچکی چا بەسە بۆ کەسێک یان ئەگەر کەسەکە چۆن ڕێک قەڵەو بوو ئیتر چزان کێشەی هەبوو کەوچکە چایەکی بچکۆلە یان لە کاتی نەخۆشیە بەتابەتی ئەنفلۆنزا و هەڵامەت و ئەم شتانە کەوچکە چای بکەرە پیاڵەی شیر و بیخۆ ئەگەر لە خواردنەکەشتا نەبێ. باشە زۆر کات ئێمە باسی ئەوە ئەکەین کە ئەمە سوودێکی گرنگی هەیە بۆ ئێمە کە ڕۆژانە بەکاری بێنین ئەمە کە لە ماڵە ڕۆژانە خواردن ئامادە ئەکرێ ئەو خانمانەی ئێسا بینەری ئێمەن کە خواردن ئامادەکەن و ئەم جۆرە بەهاراتانە بەکارێنن لە ڕووی بەهای خۆراکیەوە کە لەگەڵ خواردنەکەیا ئەم بەهاراتە ئەکوڵێ ئەو بەهایەی ئەمێنێ یاخود تۆ ڕاستەوخۆ بەکاری بێنی باشە. زوربەی بەهاراتەکان ئەگەر ئەگەر ئەوە خواردن خۆشکردن جیایە تۆ مەسەلەن خواردنێکی پێ خۆشەکەی بۆ نمونە تۆ مریشکێکت هەیە حەزەکەی تام بۆنی خۆشکەیت چێژی خۆشکەی تام بۆنی خۆشکەی ئەهێنی گیراوەیە دروستەکەی لە بەهاراتەکان لەگەڵ چۆن ئەڵێ ئاردێکە لەگەڵ هەویر زۆر شوێن ئەوەکەن هەویرێکی زۆر شل پرێتی لە بەهارات ئەم مریشکەی تێکە بۆ ماوەی چەند سەعاتێک بەم شێوەیە ئەم تۆ ئەم خواردنە خۆشەکەی تر گۆشتە مریشکە هەر شتێکە ئەمە بەهای خۆراکی لە دەست نایە ئەو کاتە کە ئەیبرژێنی بگرە پێکاتەکەی چۆتە ناو گۆشتەکەوە ناو مریشکەکەوە ناو ئیتر هەر شوێنێکی ئەو مریشکەیە یان کاتێک کە تۆ چێشتێک لێنیت خواردنێک لێنیت ئەتوانی لە کۆتاییە تێی بکەیت کاتێک کە خواردنەکە داگرت تێی بکە کامیان باشترە؟ ئەوەی کەوا لە کۆتایە تێیەکەی باشترە. یانی زۆرتر پێوەی نەکوڵێ. زۆرکرد زۆرتر ئەوەی کە پێوەی بەها نەکوڵێ. خۆراکیەکەی خۆی بڕۆ. ئەگینا خۆ زوربەی بەهاراتەکان بەهای خۆراکی لە دەست نایە بەس چونکە ئەگەر خۆی تێ هەست بەهێزە. بە تامەکەی بکەی ئەبێ هەر لە ئەوەڵەوە بۆ نمونە لە ئەوەڵەوە تێکەڵی تێی بکەی بۆی خواردن. تامەکەی بەڵام تۆ کە تێت کردووە خۆ تەواو باشە جەستە ئیسفادەی لێ ئەکا. کاک قەیوم من پێم خۆشە بە تایبەت لەسەر ئەم بەهاراتانە قسە بکەین کە ئێستا لەناو ستۆدیۆیا بەڵێ. ئامادەیە ئەگەڕێمەوە سەر زەردەچەوەکەی کە باسم لێوە بەڵێ. کرد یەکەم بەهاراتمان زەردەچەوەیە بەڵێ. پێم بڵێ زەردەچەوە بۆ چ شتێک گرنگە کە ئێمە بتوانین لە ژەمە خۆراکیەکانمانە بەکاری بێنین؟ لە زەردەچەوە کە بە عەرەبی پێڵن کورکم مادەیەکی تیایە کورکمین ئەم مادەیە دژی خانەی سەرەتانیە دژی خانەی سەرەتانیە تر بزانە ئێ باشە زەردەچەوەیەک دژی خانەی سەرەتانی بێ کەواتە دژی ئیلتیاباتیشە کەواتە دژی چەوریشە کەواتە دژە بەکتریاشە بەکاری بێنە بۆ ئەو نەخۆشیانەی با بڵێین کە لەناو گەدە حتا بەکتریای گەدە هەیە ئیلتیابات هەیە غازات هەیە تەمەڵی هەزم هەیە بەڵام چەندێک بە پێی جەستەکە بە پێی توانای کەسەکە کەوچکەچا کەمتر بێ زیاتر نەبێ چەنێک ئەتوانی ئەوەندە لە کاتی نەخۆشیشا توانی کەوچکە چایە بکەیتە پیاڵەی شیرەوە زۆر بۆ باش. دنیایە زۆر نەخۆشی باش. بۆ هەر زۆر کات خانمان وەکو ماسکی دەموچاویش زەردەچەوە بەڵێ بەکارئێنن. زەردەچەوە بەکاری بێنە وەکو ماسکێک ئیتر بە یەکێ لە میوەکان ئەتوانی بیگریتەوە یان بە ماست یان بە شیر یان بە ماست یان بە شیر یان بە گوڵاو پێست ناسکە کاتەوە لە هەمان کاتا پتەوبوونەوەیەکی ژا بە پێست ئێتر دژی خانەی مردووە دژی چەوریە کە زیادە هەبێ باشە یان کاکە ئەو زیپکانەی کەوا هەن و چە ئیلتیهاب یان ئەو چەوری تیایە. زەردەچەوەی کە وەکو ماسک ئەڵین بەکارێنرێ بۆ دەم و چاو هەر ئەو زەردەچەوەیە کە بۆ نمونە بۆ خواردنەکانمان بەکارێن یان جیاوازە؟ زەردەچەوەیەکی کە هەیە ڕەگەکەیەتی ئەویش هەر ڕەگە ئەو جیاوازە بەڵام ئەمەش بەهەمان شێوە بەکاریەت هیچ هیچ جیاوازیە نییە. زۆر باشە. زۆر باشە ئێمە زۆر جار کە باسی بەهارات و زەردەچەوە و یاخو ڕەنگەکانی بەهارات دەکەین وڵاتی هندستانمان بیرەکەوێتەوە بەڵێ. یانی ئەوان یەکێکن لەو میللەتانەی کە زۆر بەکاری ئەهێنن. نانەکەشیان توونە. نانەکەشیان توونە. ئەڵێ شیرینیشیان هەیە سادەترین شیرینیشیان توونە. یانی زۆر زۆر گرنگییان بە بەهارات بەڵێ. بەوەی کە زۆر جاریش ئەوەی کە زۆر جار توێژینەوەیان لەسەر ئەو بابەتە کردووە بۆ لەسەر تاکەکانی ناو هندستان کە هەمیشە کەمترین ڕێژەی قەڵەوییان تیا هەیە لەبەرئەوەی کە هەمیشە بەهارات بەکارئێنن لەبەرئەوەی کە ئەوەنە گرنگی و سوودی هەیە ئەوان ئەبنە سەرچاوەیەک بۆ بەرهەمهێنانی بەهارات؟ بەڵێ بەڵێ چۆن؟ هندستان هندستان سەرچاوەی بەهاراتە هندستان پاکستان ئەو وڵاتانە. بەڵێ. لەسەر قسەکەی جەنابت لەو وڵاتانەی کەوا بەهارات و تونی زۆر بەکارێنن سەڕەتانیش ئێجگار کەمە ڕێژەی سەڕەتان ئێجگار کەمە باشە کاتێک کە تۆ بەهاراتێک بەکارێنی لە خواردنەکەتا هەچ هەچ بەهاراتێک بێ وەکو لە ئەوەڵەوە وتم دژی خانەی سەڕەتانییە ئەوەتا فەرموو زەردەچەوە ئەو مادەی تیایە زۆر بەنرخە دژی خانەی سەڕەتانی ئیشەکا نایەڵێ خانەیەکی زیادەی دروست بێت بەڵام سەیرەکەی هەندێک خواردن هەیە یارمەتیدەرە بۆ دروستبوونی خانەی سەرەتانی ڕاست وەکو گۆشت و ئێتە گۆشت بە شێوەیەکی ئەگەر هەمیشە و بەردەوام بخورێت یان شەکر شەکر یارمەتیدەرە خواردنی خانەی سەرەتانیە بەڵام باراتەکان بە پێچەوانە دژی دروستبوونی خانەی سەرەتانی باش کاقێ ئەمە توێژینەوە زۆر هەیە لەسەر مشتانە بە تایبەتی لەسەر خودی زەنجەفیل توێژینەوە کراوە کە دژی خانەی سەرەتانیە ئازم ئافرەتێکە خەڵکی خانەقینە ئەو توێژینەوەشی کردووە لە یابان کردوێتی تە بزانە یان توێژینەوە زۆرن زۆر کوردی باشە خۆشمان کردووە پێم وابێت ئەوەی دووەم ئەوەنەی شارەزام بە ڕەنگ و بۆیە لە کاریە چێ نازانم ئەمەی بەڵێ. دووەمیان کاریە یان چێ کاک قەیوم وەکو تۆ لە کاریە بزانی چێ بەڵێ باشە کاری چ سوودێکی هەیە وەکو وتم چ کاری هەڵبەتە کاری پێکهاتەیەکە لە چەند جۆرێک لە بەهارات ئەوانەی کەوا بەهارات دەگرنەوە ئەوانە زیاتر شارەزای ئەو پێکهاتەیەن ئەسۆ خۆ پاپریکا ئێوە داتان نەناوە پاپریکاش پێکهاتەیەکە لە لە بیبەرەکان وەکو چۆن کاری پێکهاتەیەکە ئەم پێکهاتانە چەند جۆرێکن کاتێک کە تۆ بەکاریێنیت سوودی هەموو ئەوەی تایە کە تۆ بەکارت هێناوە هەم تام و بۆنەکەی پێکاتی کاری هەیە لە هندیە ئەتوان بڵێم دە جۆرە دە جۆر بەهاراتە. واتە ئەمەش تێکەڵەی چەند بەهاراتێکە دواتر کراوە. پێکهاتەیە گیراوەیە. بەڵێ. یانی وەکو مێخەک نییە، وەکو زیرە نییە، وەکو زەنجەفیل نییە کە یەک شت بێ. زۆر چ باش. پاپریکا پێکهاتەی چەند بیبەرێکە، بیبەری شیرین، بیبەری توند، بیبەری ڕەش، چ بە کاری کاریش هەر پێکهاتەیە. زۆر باشە. زۆر باشە دەست خۆش. قسە لەسەر سەرکۆ پێم خۆشە قسە لەسەر ئەو ڕەشکەیە بکەین چونکە بەڕاستی کاقەیوم زۆر کات قسەی لەسەر سوودەکانی ڕەشکە کردووە کە ڕەشکە چ سوودێکی تەندروستی هەیە بۆ ئەو کەسانەی کە گوێبیستی قسەکانی کاقەیوم نەبوون لە بەرنمەکانی ڕابردووە کە کردومانە با ئێستا کەمێکتر قسە لەسەر ڕەشکە بکەین ڕەشکە چ سوودێکی هەیە؟ ڕەشکە ئەوتا کوردەواری لە ناو نانا هەی بووە. نانی تیری هەموو نانەکان بەڵێ. لە هەموو نانەکانا هەیبووە لەبەر گرنگیەتی ئەو نانەی کە ڕەشکەی تیایە ئەڵێ کەڕوو ناهێنێ هەرچەنە شوێنەکەی شێدار بێ بە حوکمی ڕەشکە ڕەشکە ئەوەندە دەوڵەمەندە بە پێکاتەکەی سەیری کە ئەو دەنکە بچکۆلەیە ئەو تا تەحزیر دراوە چۆن ئەڵێ وریا وریایی دراوە کە لە سێ غرام تێپەڕ نەبێ خواردنی سێ غرام بۆچی؟ بۆچی؟ ڕەشکە زۆر بەقوەتە دەوڵەمەندە بە پێکهاتەکانی بە تایبەتی ڤیتامین ئەی کارۆتین باشە کاتێک کە ڕێژەکەی زۆر بوو ئەزێتی جگەرەیە جگەر دەرەقەتی نایەت ڕاست یان ئەگەر ئافرەتێک دووگیان بێ مەترسیدارە بۆ بۆ کۆرپەی ناوسکەکە بۆ بۆ ئافرەتی دووگیان مەترسیدارە بۆ ئەو ڤیتامین ئەیە کە تیایەتی ڕێژەکەی ئێجگار زۆرە ئەگەر زۆرت لێ خوارد تەسەمومی ڤیتامینەیەکەی جگەر ئائەوسێ ئەگەر بەردەوام بووی لەوانەیە جگەر لە دەست بەیت. کەواتە زۆر خواردنی ڕەشکە. زۆر خواردنی مەترسیدارە خراپە. سێ غرام زیاتر نەبێ. باش. یانی نیو کەوچکە چا کەمتر بێ زیاتر نەبێ. بەڵام بەکارهێنانیشی بە ڕێژەیەکی کەم و بتوانی لە زۆر بەنرخە خواردنەکەتا زۆر بێ نرخی پێویستە. تایبەتی خۆی هەیە. بۆچی پێویستە؟ بەڵێ. ئەو مناڵانەی کەوا چۆن ئەڵێ سەیرەکەی ڕەنگ و ڕوویان جوان نییە گەشەیان باش نییە بێ مەناعەن زوو تووشی نەخۆشی ئەبن ڕۆژی یەک جار یان دوو جار جاری نوکە کەوچشێکی چا نوکە کەوچک ئەگەر هاڕی بێتت هەفتەی جارێ خۆت بیاڕی پێویستە بۆیان ئەو پیرانەی کەوا تووشی پوکانەوەی ئێسقانە بن با بڵێن ئێسقانیان کێشەی تایە نەقسی کالسیۆمی تایە نەقسی ڤیتامین دی هەیە ئەکەوێت و ئێسقانی ئەشکێ بەتایبەتی بۆ پیر ڕەشکە ڕۆژی دوو جار جاری نیو کەوچکە چا ئێجگار بەنرخە ڕزگاری ئەکا لەو ئێسقان شکانەوە لەو پوکانی و ئێسقانەوە لەو نەقسی ڤیتامیناتە بەتایبەتی کالسیۆم. جا بەڕاستی تامیشی زۆر خۆشە ڕەشکە. وەڵا ئەگەر تامیشی ناخۆش بێ ئەوەندە من بەنرخ. تێکەڵی زەڵاتەیەکەم خۆم ئاوا ناتوانم بیخۆم بەڵام لەگەڵ زەڵاتەیا زۆر تامێکی خۆشە وایە تاقەیم. ئەتوانی تێکەڵاوی ترشیاتی بکەی تێکەڵاوی زەڵاتەی بکەی تێکەڵاوی ماستی بکەی بخوسێت و بیجویت ئەگەر نەیجوی ئیسفادەی لێ ناکەی هەرس نابێت لە گەدا هەروا بە ساخی دانرێت زۆر باشە بۆیە ئەڵێ بە هاڕاوی هەفتەی جارێ بیاڕی زۆر باشە. کاک قیوم لەوانەیە ئێسا زۆربەی هاوڵاتیان لە ماڵەکەی خۆیا بە ڕێژەیەکی باش بەهاراتی هەبێ ئەم بەهاراتانە زۆر جار ئێمە لەوانەیە لە ڕێگەی دوکانەکانەوە بە شێوازێکی بڵێی لەناو کیسی گەورەیە و بە ڕێژەی کڕیت ماوەی بەسەرچوونی هەیە یاخو ماوەی بەسەرچوونی نییە یاخود تا چەند پێویستە لە ماڵا بمێنێتەوە بەکار بهێنرێ تاوەکو چەند گرنگە ئێمە کاتێک بزانین ئیتر کە ماوەی چەند مانگێک ئەم بەهاراتەمان نێ و بەکارمان نێنا و بۆی بەهارات کە بزانین دڵنیا بین لەوەی بەهارات کە خراپ نابێت. نەهێڵی شەش مانگی بەسەرا تێپەڕێ زۆر باشە یانی ئەوەندە بێنیت و بهاڕیت ئەگەر خۆت بیهاڕی بەشی شەش مانگ لەوە زیاتر نەبێت. باشترین شوێن بۆ هەڵگرتنی کوێیە؟ شوێنی وشک. شوێنی وشک. بە هیچ شێوەی بەهارات نابێ بخرێتە سەلاجە لەبەر خۆریش دانەنرێ لە شوێنێکی وشکا بێ. بەڵێ. باشە تۆ ئەڵێ ئەبێ قەت خۆ خەسار نابێت بیهاڕی؟ بەو شێ بەڵێ. ئەڵێ ئەبێ خۆ بیهاڕی شەش مانگی بەسەرا تێپەڕ نەبووبێ بەڵام ڕەنگە زۆر کەم کەس هەبێ بەو شێوازە بیکا ڕاستەوخۆ بچێ بۆ دوکانەکان بەهاراتەکە بکڕێ بۆ نموونە من لە کاتێکا کاچم بۆ دوکانێک کە بەهارات بکڕم چوزانم ئەو دوکاندارە کەی ئەم بەهاراتەی هاڕیوە چەنێکی بەسەرا تێپەڕیوە دواتر من هەڵیگرم لە بەهارات ماڵەکەی خۆما. سەیری کە بەهارات بە حوکمی ئەو تونیەی کە هەیەتی بە حوکمی ئەو چۆن ئەڵێ پێکهاتەیە کە هەیەتی خۆی ئەپارێزێ باش. خۆی ئەپارێزێ نایەڵێ خەسار بێ وەکو تۆوێکی چەور نییە تۆ بۆ نمونە کەتان ئێستا بۆ نمونە ڕەشکە ڕەشکەش لە بەهاراتەکانە بەڵێ. ڕەشکە چونکە چەورە زوو خەسارە بێ ئەگەر بیهاڕی پاش مانگێک سوودی نامێنێ. باش. ئەتوانی بە بۆنەکەشی هەستی پێ بکەی کە بزانی هێشتا. بەڵێ ڕەشکە زەیتێکی تەیاری هەیە زەیتەکە کە چۆن ڵێ هەڵمە بێ ئەڕوا بەڵێ. ئەوە ئەمێنێت بۆنەکەی هەر ئەهێڵێ بۆنەکەی کە هەستی پێەکەی ئەگەر بۆنەکە نەما کاتەوە دەمێکە هاڕراوە یان لەبەرەوە ڕەشکە نابێ بەهاڕێ ئەگەر بیهاڕی لە ماڵە بەشی هەفتەیەک دە ڕۆژ لەوە زیاتر نەبێ مەبەستم لە پێکهاتەی ناو بەهاراتە هەست بەهاراتە بگرین ئەگەر چەور بوو زوو خەسارە بێ ئەگەر چەور بوو زوو خەسارە بێ کەواتە زۆر نەمێنێتەوە باشترە باش بەهاراتێک پێکهاتەکەی چەوری تیابێ زۆر نەهاڕی باشە بەشی کەم دوو مانگ سێ مانگ چوار مانگ زۆر باشە. بەڵام ئەوکانی کە خەسار نابن بە حوکمی ئەوەی کەوا خۆی ئەپارێزێت. زۆر باشە بە ئەوانەی کە ماومانە یەکێکی لەوانەی تر پێم وایە ئەوەی کۆتایە حەودەرمانەی پێڵێن باشە. ئا ئەمە ئێستا زۆر جار هاوڵاتیان بۆ خۆشکردنی مریشک بۆ خواردنی برژانەکان بەکاری ئەهێنن زیرە؟ ئەوەی ئاخر دانیان زیرەیە وازانم. زیرەیە یان زیرە. حەو دەرمانەیە؟ وەڵا نازانم چییە. ئەوەی ئاخر باشە. حەو دەرمانەیە وابزانم پێش ئاخر حەو دەرمانە. زیرەیە. ئێ، ئا، سەیری چەند کە. گرنگ ئەم کاڵی حەو دەرمانە با پێشی باسی سوودەکەکەین ئەم حەو دەرمانە حەو بە جۆرە بەهاراتە تێکەڵ ئەبێ کراوە حەو جۆر بێت بەڵێ. کەواتە. سەیری کە نەک هەر حەو دەرمانە تۆ ئەو ئەوە حەو دەرمانە با بڵێین حەوت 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 جۆر بەهاراتێک بەهارات تێکەڵ تێکەڵ کراوە. کراوە. تۆ بە ئارەزووی خۆت دەتوانی شتی تریشی تێ بکەی. وایە. بۆنی بکە ئەگەر زانیت بۆنی زیرەی تیا نییە بۆ خۆشت زیرەی بۆ ئیزافە بکە. حەزت زیرەی کرد توون بێ توونی بۆ زیا بکە. ئەوە نییە؟ بەڵێ. سەیری کە وەرە سەر سوودی زیرە زیرە کەسێک کە قرقێنەی بەردەوامی هەیە ها قرقێنە باشە. تەنها زیرە ڕزگاریەکە کەوچکە چایەکی بچکۆلە زیرە چۆن ئەیخوا بیخوا لەناو پیاڵەیەک گاوە لەناو تۆزێ ماستە لەناو هەر بەوشی بیخوا ئاو بکە بەدوای. باش زیرە باش. پەیوەندی بە زیرەکیەوە هەیە یان لە ناوەکەیەوە نووسیوە زۆر کات هێڵن ئەو کەسە نا زیرەکە بە مناڵی زیرەکی باوەڕ ناکەم خوارد. پەیوەندی پێوە هەبێ بەڵام زۆرێک لە بەهاراتەکان زاکیرەش بەهێزەکەن بۆ کاتێک کە تۆ زاکیرەت لاوازە ئەوانەی کەوا زەهایمەریان هەیە چەوری خانەکانی مێشک خەسارەکە چەوری چەوری کە کەڵەکە بوو نایەڵێ خوێن بە ئیسراحەت هاتچۆ بکا بۆ نمونە گیایەکمان هەیە. هەڵبەتە دارێکی گەورەیە ginkgo biloba سوڕی خوێن چالاکەکە سەیرێکە بە چالاکردنی سوڕی خوێن تۆ بۆ زەهایمەر باشە زاکیرەت چالاکە بێ ئەی بۆ لە ئەوەڵەوە نەهێڵین مێشکمان هەموو جەستەمان چەوری نەیگرێ بەچی بەس بە بەهارات کەواتە تۆ بەس بە بەهارات جەستەی خۆتت پاراستووە لەوەی کەوا خوێن نەچێ بۆ شوێنێکت بۆ خانەیەکت لە مێشکا هەتا بۆ چاو بۆ هەموو پێست ئەڵێ ئەڵێ بەهارات بەکاربێنە بۆ بۆ زوو تێکنەچوونی پێستی دەموچاو هەر حکمەتەکە هەر لەوایە کاتێک کە تۆ پێستت خواردنی نەگەشتێ خوێنی نەگەشتێ بەچی بەوەی کەوا چەوری ئیگرێ ئەو پێستە چرچە بێ زوو پیرێ بێ ڕەونەقی نامێنێ بەڵام بەهارات خواردن بە عەکسەوە سوڕی خوێن چالاکەکە ئەو کاتە زاهێمەریش ڕوونایە تێکچوونی پێستیش ڕوونایە باشە زۆر شت ڕوونایە بەوەی کەوا تۆ شەبەکەی ئاوت شەبەکەی هاتوچۆی خوێنت پاکوتەمیز ڕاگرتووە نەتێشتوە چەوری بنیشێ التهاب بنیشێ ئاو بنیشێ خانەکان بەرەو وشکی و پیربوون بڕۆن. باش کاک قەیوم باست لەوە کرد وتت بۆ نموونە ئەگەر ڕەشکە زۆر بەکار بێنی ڕەنگە زۆر خواردنی ڕەشکە زیان بە جگەر بگەیەنێت ئەی ئەو کەسانەی کە خۆیان گرفتی جگەریان هەیە کە بۆ نموونە چەوری لەسەر جگەریان کۆبۆتەوە کە ئێستا کێشەیەکی باوە لە زۆر لە زۆرینەی زۆری خەڵکەکانا هەیە ئەم بابەتە چ جۆرە داو دەرمانێک بۆی باشە بۆی کە ڕزگاری کا لەو چەوریە؟ بەڕاستی حەیفە لە ئەوەڵەوە وتم ئەوە دەرمانخانەیە بەڕاستی حەیفە تۆ دەرمانخانەکەت بەهاراتی تیا نەبێ و حەیفیشە بەهاراتت هەبێ بەڵام چەوری جگەرت هەبێ یعنی ئەمە هاوکێشەیەکە نازانم چۆن چۆن باسی بکەیت دەرمانخانەکەت موبەقەکەت شوێنی بەهاراتەکەت ئەو دەرمانە بە نرخەی تایە بەڵام تۆ جگەرە چەوری گرتوویەتی بگرە قەڵەوی، قەڵەوی بێزاری کردووی، ناڕەحەتی کردووی، یان تووشی نەخۆشی دڵی کردووی. ئێ باشە تۆ دەرمانخانەکەت زۆر دەوڵەمەنە، پێکهاتەی عەجیب عەجیب و بەنرخی تیایە. بەهەرحاڵ ئەوەی کەوا چەوری جگەری هەیە یان زیرە یان زەردەچەوە یان زەنجەفیل یەکی ئەگەر یەکێکیان بوو یەک کەوچکە چا بۆ ناو زەڵاتەکەی بۆ ناو تۆزێ ماست بۆ ناو دۆغرمە بۆ ناو شلەکەی ئەگەر هەر لە بیری چوو لە نۆنی پەرداخا و لە دوای نان بیخوا تەسەور کە بەس زیرە بەس زیرە باشە یان زەنجەفیل ئەگەر مەعیدەی ئەها با بێینە سەر کێشەی مەعیدە ئەگەر کەسێک مەعیدەی برینار بێ زەنجەفیل بیبەری تون سیر دە باشە با لەمانە یەک دەقە بوەستێم لەوانەیە زۆربەی هاوڵاتیان پرسیاری وانە بێ کە زۆر جار نانە خۆ ئەڵێ وەڵا من کێشەی مەعیدەم هەیە ئەو بیبەرە تونە دوور بخەنەوە ئەڵێ بیبەری تون ئەمەنەی تر دیوارەکانی مەعیدە برینارترەکە یاخود زیاتر گرفتەکە بۆ زیاکە بمبورە کە وەسانمی نەمێت تۆ زیاتر ئاماژە بۆ بەی. تا چەند بیبەری توون لەگەڵ ئەوەیە کە سوودی هەبێ بۆ مەعیدەمان زیانی نیە بۆ مەعیدەمان. زەلام ئەناسم ئەڵێ من برینی مەعیدەم هەبوو سەفەرێکی هندستانم کرد خواردنەکانیان هەمووی تونی بوو وتم قیر و سیا شەر بێ بیخۆم هاتە وتی برینی گەدەم نەماوە بۆ بۆ لە پێشەوە وتمان بەهاراتەکان دژە بەکتریان باشە برینی مەعیدەش بەکتریای تیایە بەکتریاکە بە هەمیشە ئەو برینە نایەڵێ ساڕێژ بێ ئێ باشە تۆ زەردەچەوەیەک بەکارێنی یان مێخەک بەکارێنی دژە بەکتریایە کە بەکتریاکە نەما برینەکە ساڕێژە بێ بۆ خۆی باشە بەڵام بە هەر حاڵ ئێمە ترساوین قەیناکە با لەگەڵ ترسەکەی خۆمانە بڕۆین زەردەچەوە هین زەنجەفیل زەنجەفیل بیبەری تون سیر ئەم سیانە دوور بخەرەوە لە خۆت بارحاڵ بەڵام خۆت مەحروم مەکە خۆت بێبەش مەکە لە زیرە لە زەردەچەوە لە بەهاراتەکانی تر کە تونی بەو دەرەجەیە نییە ئەگەر نیو کەوچکە چاش بوو خۆتی لێ بێبەش مەکە بە تایبەتی کەسە قەڵەوەکان یان ئەوان کە کێشەی چەوری جگەر و ئەو شتانەیان هەیە خواردنی بەهارات پێویستە بۆچی بۆی کێشەکان کە باسمان کرد ڕوونەیەن حتا کێشەی پێست ئیتر بزانە زەهایمەر، سەرئێشە، گیرانی دەمارەکانی خوێن و کێشەی دڵ، بەرزبوونی تەوژمی خوێن، دروستبوونی زەخت، ئەمە هەر هەمووی چەورییە، هەر هەمووی نەبوونی با بڵێین بەهاراتە لە خواردنمانا، خواردنەکانیشمان سەقەتە، ڕۆنەکەمان مەترسیدارە، کەواتە شتێک کە بیتوێنێتەوە و چۆن ئەڵێ کەڵەکە بێ بەهاراتەکان. زۆر باشە. بەتایبەتی سیر و سرکە ئێجگار زەرورن. زۆر سرکە باشە. خواردن زەرورە. باشە باست لە زەنجەفیل کرد ئەو کەسانەی کە ئەیانەوێت بۆ نمونە کێشی لەشیان زۆر نەبێ لەگەڵ نان خواردنە یاخود پێش نان خواردن زەنجەفیل بەهاڕاوی بێ یاخود وەکو چۆن بە سەوزی هەیە لای خۆمان ئەوە بەم شێوازە ئیخۆن. ئەمە زیانی هەیە بۆ تەندروستیان یاخود نەخێر بە برسێتی نابێ هیچ باراتێ بخورێ بە برسێتی نابێ هیچ باراتێ بخورێ لەگەڵ نانەکە یان لە دوای نانەکە ئەگەر لە ناو زەڵاتە یان ناو هەر شتێکا بێ چ زەنجەفیل ئەوانەی کەوا چەوری زۆر ناڕەحەتی کردن زۆری بۆیە ناون زەنجەفیل نیو کەوچکی چا زەردەچەوە نیو کەوچکی چا زیرە نیو کەوچکی چا ئێجگار بە نرخە یعنی بە هەر سێکی کەوچکە چایەک تێپەڕێ و تێنەپەڕێ لەوە زیاتر نەبێ. کاک قەیوم ئێستا کە ڤایرۆسی کۆرۆنا بەربڵاوە لە هەرێمەکەی خۆشمانە گرنگە کە هەر یەک لە ئێمە بەرگری جەستەمان بەهێز بکەین بۆ ئەوەی هەتا توانین ڕوبەڕووی ئەم ڤایرۆسە نەبینەوە بۆ نمونە جەستەمان بەرگریمان لێ بکە پێمان بڵێ چ جۆرێک لە بەهارات گرنگە بۆ بەرزکردنەوەی مەناعە و بەرگری لەشمان؟ لە کاتێکا کە تۆ نەخۆشیت ئەنفلۆنزات هەیە با ئەنفلۆنزا بڵێین هیچی کە ناڵێ نەخۆشەکانی سەرما پەتایەک ئەڵێ کەوچکە چایەکی بچکۆلە زەردەچەوە لەناو پیاڵەیە شیرە باوەڕکە چارەکێک 20 دقە نیو سەعات نابا تۆ یەکسەر وەزە دەگۆڕێ باشە هەموو بەهاراتەکان هەر هەمویان تەوازنی جەستە ڕێک ئەخەنەوە تەوازنی جەستە ڕێگەخەنەوە یعنی چی تەوازنی جەستە ڕێگەخەنەوە pH pH ی جەستە ئیتر pH ی خوێن بێ pH ی هەر شوێنێکی جەستە بێ کاتێک کە تێک چوو هاوکێشەی جەستە تێک چوو تۆ نەخۆشیت pH یان هاوکێشەی جەستە تێک چوو تۆ نەخۆشی بەچی تەنزیمەکرێ بە خواردنە باشەکان میوە و سەوزە و چوزان زەڵاتە و گوێز و بایم و ئەم جۆرە شتانە ئێ باشە ئێمە ئەوانەمان نییە یان نایخۆین؟ خواردنە سەقەتەکانمان هەیە، چێشت و گۆشت و چەوری و نازانم چی و چی، کەواتە هاوکێشەی جەستەمان، هاوکێشەی بوونی جەستە، پێکهاتەی جەستەمان تێگەچێت. بەهاراتەکان نایەڵێ تێکبچێ. باش. کەواتە لەو کاتە کە تۆ نەخۆشی یان بۆی نەخۆش نەکەی و بەرگریت بەهێز بێ، پێک بوونی بەهاراتەکان پێویستە. باشە ئەگەر کەسێک کۆکەی بەردەوامی هەبێ ئیتر ئەم ئەنفلۆنزایانەی کە تۆ باست لێوە کرد ئەو کاتانە ناتوانێت بەهارات بەکار بێنێ؟ ئەگەر بەڵغەمی هەیە زۆر بە نرخە بۆی ئەگەر بەڵغەمی هەیە چ زیرە چ زەردەچەوە چ مێخەک چ ڕەشکە چ هەچ کامێکیان بگری زۆر بە نرخە سیەکان پاکەکاتەوە سیەکان پاکاتەوە لە چی لە بەڵغەم لە ئاوێکی زیادە کە لە سیەکانە هەبێ قرخە قرخ دروستەکە بۆ بۆ ئەو کەسە ناتوانێت ناسە بە هەمیشە کۆکەیەکی ناخۆشی هەیە باراتەکان ئەوەی بۆ چارەسەرەکە زۆر باشە. بەڵام ئەگەر کۆکەکەی وشکە ئەوە جیایە ئەو کاتە ناوکی بەهێ گوڵە هێرۆ گوڵی گوڵی وەنەوشە حتا گەڵای بەهێ ئەمانە بەنرخن بۆ باشە یان یان تۆڵەکە یان گۆزروان ئەمانە زۆر باش زۆر باشە بەدەر لەوەی بەدەر لەوەی ئەم بەهاراتانەمان هەیە کە هاڕاون وشکن کۆمەڵێک بڵێی گیای کە یاخود گەڵای کە بەکارەهێنین ڕۆژانە لە خواردنەکانمانە ئیتر بۆ تام و بۆنی بێت یاخود بۆ بێ کە سوودی خۆراکی خۆی هەبێ یەکێ لەوانە لەوانەیە لەگەڵ ئەم بەهاراتانەیە کە لە ماڵا هەیە گەڵای خارمان هەبێ کە زۆر جار بۆ ئامادەکردنی مریشک بەکاری هێنن کە هەم بۆ ئەوی بۆن ساردەکەی نەمێنێ هەم لەوانەشە کۆمەڵە سوودی هەبێ یاخو کۆمەڵێک گیای کەمانێ ڕۆزماری کە ئێمە خۆمان هەمانە لە باخەکەی خۆمانە زۆر جاریش بەکارمان هێناوە لە ساڵانی ڕابردووە لە لەوەی کە شێفمان لابووە ئەوانە تا چەند گرنگن لەگەڵ ئەم بەهاراتانەیە بەکار بهێنرێن. سەیری کە باسی ڕۆزمارینت کرد بەڕاستی هەقە لە هەموو ماڵێکا ئینجانەیەکی چاک یان چڵێکی چاک ڕۆزمارین هەبێ. وەڵا ئێمە لە باخەکەیا باش هەمانە. لە پاڵیشیا لە پاڵ ڕۆزمارین نازانم لاڤەندەرتان هەیە؟ لاڤەندەر؟ باوەڕ ناکەم باوەڕ ناکەم لێرەوە دیار نیتر بەڵێ لاڤەندەر یعنی نازانم چی لە ماڵا پێویستە ئەبێ هەبێ بە هەمیشە چ شتێک دایم ئەبێ هەبێ دایم ئەبێ لە ماڵەکە تا بوونی هەبێ خوێ کاکە خوێ زۆر سەیری کە لاڤەندەر ئەمە لێرا بێتە چۆڵ ژەڵا سوودێکیش بۆ ئەوانەی مامەشتەلیان هەیە وەی لاڤەندەر ئێجگار فراوان کەن وەی لە هەموو ماڵێکە لاڤەندەر هەبێ لاڤەندەر ئەتوانی ئەوش وەکو بارات حسابی بۆ بکەی بەڵام دەرمانێکی ئێجگار بە نرخ بۆچی هەڵبەتە گەڵاکەشی زۆر جوان و چۆنڵێ سەرنجڕاکێشە گەڵای ڕۆزمارین تۆزێ درێژکۆلەیە ئەو کورتترە ڕەنگەشی ڕساسیە خۆڵەمێشیە بەڵام ئێجگار بەنرخە هەم تام و بۆن هەم سوودەکانی بەڕاستی حەیفە چا بخۆی لاڤەندەری تیا نەبێ بۆچی باشە لە هەندێک سەرچاوە ئەڵێ گسکی مێشک گسکی گسک لەناو مێشکە سەیریکە. خۆ گسک شتی باش گسک نایە تۆ لە ژوورەکەتا شتێکی باش گسگەی ئیلا شتی خراپ و پیس گسکەی ئەو گسکە بۆ مێشک کەواتە ئەمە بوونی لە ماڵە ئێجگار پێویستە باش بۆچی سەر ئێشە نایەڵە بە هیچ شێوەیەک بۆ سەرێشە یعنی هیچ شتێکی ناگاتێ تێکەڵاوی چایەکەی تێکەڵاوی خواردنی خۆتیەکەی وەکو دەرمانێک بەکاریێنی بەڵام کەوچکە چایەکی وشک و هاڕاو بۆ ناو نیو پەرداخاو یان ئیتر ڕێژەکەی بەم شێوەیە کەوچکە چایەکی بچکۆلە کەم بۆ نیو پەرداخاو بۆ کەسێک کە سەرێشەی هەیە ڕۆژی دوو سێ جار یان شەوکاتی خەوتن ئارامێکی زۆر خۆش ئەدات بە مێشک بە ئیسراحەت دەخەوی زۆر ئارام بەڵام ئەگەر بیکەیتە چاوە بۆ بەشی مەسەن چوار پێنج کەس دوو کەوچکە چا یان ئەگەر بە تەڕی هەت بوو دە دوانزە گەڵا لێ بکەرەوە جواب بیجنە و بیکە ناو قۆریەکەوە بەڕاستی چا خواردن بە بێ لاڤەندەر حەیفە دنیایە سوودی هەیە دنیایەک سوود. ئەوە بۆیە من نەموت لاڤاندەر تۆڵی بۆ چا خواردنەوە وتم خوێ یەکسەر لەبەرەی قەت چا ناخۆم من کاکە. ئێ باشە بە جیا بیخۆ تۆ چای جیایەک بخۆ ئیتر ئەو لاڤەندەرە بوو ڕۆزمە بەڵام سەیری کە هەندێ ڕووەکە ئەبێ بە بە وریایی و معاملی لەگەڵ ڕاستە ئەو ئەو ڕۆزمارینە ئەگەر کەسێک بیخوا وەکو دەرمانێک بۆ چالاکردنی سوڕی خوێن کەوچکە چایە زیاتر نەبێ کەوچکە چایە زیاتر بێ زیان زیانە بەخشێ ئەی بەکارهێنانی لەگەڵ خواردنە لەگەڵ خواردنە لەگەڵ مریشکە لەگەڵ گۆشتە لەناو هەر شلەیەکە زۆر بەنرخە 20 گەڵایەک جوان جوان بیجنە بۆ دوو سێ کەس باشە بەهاراتێک ترمان لێرە دانەناوە ئەویش زەعفەرانە پێمان بڵێ زەعفەران چ سوودێکی هەیە؟ زەعفەران پێوترێ ئاڵتونی زەرد ئاڵتونی زەرد یان سوور ئاڵتونی سوور سوورە باشە زەعفەرانی ڕاستەقینە کیلۆی 80 وەرەقە و 70 وەرەقە و دەفتەر و هەندێک زەعفەران هەیە مەیلەوڕەشە بە تایبەتی لە پاکستان هەیە لە دەفتەرونی و تێپەڕێ سعرەکەی بەڵێ ئەوەندە بەنرخە یعنی سوودەکانی ئەوەندە زۆرن ناژمێرێن ناژمێرێن لە پێست لە چاو لە مێشک لە دڵ لە هەموو جەستە دژی دروستبوونی هەر جۆرە ئیلتیهاباتێکە لە لەشە یەک تێبینی بچووەلەش هەیە فرە ناکەین هەموو سوودەکانی بژمێرین بۆ ئافرەتی دووگیان لەو کاتا کە خەریکە مناڵەکە مناڵیە بێت لەو کاتا ئەگەر کەسێک پێوت پێ پێویست بە عملیاتەکە پێویست ناکە نیو کەوچکە چا تۆزێ زیاتر کەوچکە چایە کەمتر بکرێتە نیو پەرداخ ئاوی شلەتێن و بیدێتی بیخوا هەڵبەتە بە هاڕاوی یان نیو کەوچکە چا زیاتر بێ بیتێ لەناو نیو پەرداخ ئاو بیخوا پێویست بە عملیات ناکا سەی چەند بە نرخە زۆر باشە باسانی مناڵەیە باش کاقێم جگە لەم بەهاراتانە زۆرینەی زۆری خانمان ئەمە وەکو دوایین پرسیاری من ئێستا زۆر کات بۆ خواردنەکانیان ماجی بەکارەهێنن پێم بڵێ ئەم ماجیە باز لە سوودی ماجی ناکەین ئەمەیان باز لە زیانەکانی ماجیەکەین بۆ ئەوەی کە ئەو خانمانەی زۆر بەکارێنن لە لەگەڵ خواردنەکانیانە هیچ خواردنێکی ئامادەکراو و شکراو و خستنە ناو خرابێتە ناو قوتووە نیم لەگەڵ هیچ خواردنێکیان نیم بۆ پێش هەموو شتێ مادەی حافزەی تایە ڕاستە مادەی حافزەش مادەی مسەرتەنی تایە هۆکاری دروستبوونی خانەی شێرپەنجە یعنی بۆچی بۆچی باوەڕکە باوەڕکە بێنە پیازاوێک دروستکە هەر پیازاو پیازاو ئیتر شۆفانی تێکەی تۆزێ جۆی هاڕاوی تێکەی چزانم حتا ئەگەر گەنمیشی تێ بکەیت زۆر زۆر لەو شتانە باشە کە تۆ لە قوتوویەکا هەڵێبچڕیت و بەکاریێنی یان چ پێویستەکە جا ئێستا تۆ ئەڵێی لەگەڵ ئەو شتانە نیم کە لە قوتوو نراوە چونکە مەوادی حافیزی تیایە جا ئێستا بەهاراتەکانیش بەداخەوە زۆر کات لە قوتووا بوونیان هەیە وەڵا بەهارات خەسار نابێ بەهارات خەسار نابێ قەی ناکا پێویست بە مادەی حافزە ناکا یعنی پێویست ناکا ئەو کەسێک بەرهەمی بەهارات دەکا مادەی حافزەی تێ بکا چونکە خۆی خۆی ئەپارێزێ حتا کە تۆ خۆت خواردنێکە دروست کرد خوارد بۆ نمونە باسترمە با بڵێ بەڵێ قیمە ئەوە تر هەموو کەس دەزانێت بێنە قیمە هەڵگرە بە چی بۆ باراتان هەڵیگرە چەند مانگێک ئەمە بێتە پارێزەری ئەویش بۆ دەپارێزێ بۆ بارەتان و کەمێک سیر چەند مانگ هەڵیەگری لە شوێنێکی ڕێکوپێک و پاکوتەمی فێنکە هەڵیگرە خەسار نابێت بەکتریا ناچێ بەلایە ناتوانێت دەرەقەتی نایەت.